سربازên Ukraynî rahînanên leşkerî li ser mûşekên Amerîkî dijî tankan werdigirin. Di sala 2021 de li Kampa Horiya Bakur Rojhilatê Sûriyê bi dihan êriş û operasyon pêk hatin. Lêgel belavbûna cûreya Omikron ya vîrusa koronayê Amerîkî liv û tevgereke berbiçav di rojên cejnan da dikin. جه برنامه کورد کنکشن دنگی امریکا ل واشنگتن پایتخت سلاو و رز من صالح تمیجر بو بینرین هجا لایمین شوهر روزنگنام کاتتان شد. سربازا اوکرانیکان لکاتی راهنانی سربازیدا لنزیک سنوری روجالاتی اوکرانیا موشکی دژتانکی یاولینی دروستکراوی ئەمریکاییان تەقاندۆتەوە. لەشکری ئۆکرانیا لە ساڵی 2014ەوە هەوڵی خۆبەهێزکردن دەدات چەک و کەلەپەلی لەشکری لەلایەن هاوپەیمانانی ڕۆژئاواوە وەرگرتووە. بە تایبەتی ئەمریکا کە بەڵێنی بڕی 2 ملیار و 500 ملیۆن دۆلاری داوە بۆ پشتیوانیکردن لە لەشکری ئۆکرانیا. ڕۆژی پێنجشەمە سەرۆکی رووسیا ڤلادیمیر پوتین گوتی خواستی واشنگتن بۆ تاوتوێکردنی پێشنیازی ئاسایشی رووسیا هەنگاوێکی پۆزیتیڤە لە کاتێکدا مەترسیەکان لەسەر پێکدادانی گەورەی لەشکری لە ئۆکرانیا لە زیادبووندایە. مۆسکۆ هەفتەی ڕابردوو داوای ئاسایشی پێشکەش بە ڕۆژاوا کرد و گوتی نابێت هاوپەیمانێتی ناتۆ ئەندامی نوێ وەربگرێت و ڕێگەش لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکاش بگیرێت بنکەی سەربازی نوێ لە وڵاتانی پێشووی یەکێتی سۆڤێتدا بمەزرێنێت. ئەمریکاش لە وەڵامدا گوتی دەخوازێت لەسەر ئەو پێشنیازانە گفتوگۆ بکات و پوتینیش ڕۆژی پێنجشەمە ڕایگەیاند کە واشنگتن ئامادەیە لە کۆبوونەوەی سەرەتای ساڵی داهاتوو لە ژنێڤ دەست بە توێژەکان بکات. د کنفرانسێکە ڕۆژنامەوانیە داویە ساڵێدا وەزیرێ دەرڤەیە ئەمریکا ئەنتۆنی بلینکن باڵکشاند سەر هەفبەندیên ئەمریکا و دژواریên ku siyaseta ئەمریکایە دەرva rastê tê di nav de jî kiryarên Rûsya li ser sînorê Ukrayna û herwiha krîza mirovahiya Efxanistanê. پشتی دربازبوونا ساڵێکا گرنگ زۆر جاریانە نەخۆش، وەزیرê dervê ئەمریکا ئەنتۆنی بلینکن çavpêkeftineka rojnamevanî encam da. Gelek pirs hat nekirin ser şerê navbera Ukrayna û cudaxwazên bi piştgiriya ji aliyê Rûsya ve û tir ji dagirkirina nîya Rûsya ya ku hejmareka zûra leşkerê xwe bi dirêjiya snorê navbera her du welatan da kom kirî. Blinken careka dî daxwaz ji Moskû kir ku hêzên xwe ji wêrê vekişît û ev ê rewşê bi dawî bînîn. Her wisa wî gotî ku ئەمریکای ئامادەیە گوتوبێژان لەگەڵ موسکۆ و هەمی ئەو لایەنێن پەیوەندیدار لە ناوچێ بکات چێت لە هەیڤایەک. ئەم هەمان دەمێدە بێ دیپلۆماسی û astînkirinê re mijûlin ev her du tişt bi hevre dimeşin. Wekî guhûn dizanin dema got serok Biden li Cinêva di civînekê bê serok Putin re kom bû gotiye got tiştê got em dixwazin têkiliya di navbera Rûsya û Amerîka de pêşbîntir û aramtir bibe. Lê eger Rûsya berdewam bike di kiryarên xwe yê bêhiş û êrîşkar dê em ê bersiva wan bidin û bi tundî jî em ê wê bersivê bidin. و هر وسا پرسیار ji Blinken hate kirin آیا پشیمان بوش بر درکفتنا ئەمریکا بێ سەروبەرژ ئەفغانستانê li heyva heşt û Kabûl keftiye bin desthilatdariya Talîban da ewî gotî dê demeke dirêj pêçî da ku hizir têda bikein. Lê serokê Amerîka Joe Biden sozeka baş da bû domahî înana şerê 20 salan yê Amerîka li Efxanistanê. We knew this would be challenging. It was. مەتزانی بوو دێ بزەحمەتی بە û wisa bû. Di prosa valakirin û veguhestinê de em fêrî çend dersa bûn ji bo paşa rojê. Lê di 20 salan de ev cara yekem e got leşkerên Amerîka cejna vê demê li Efxanistanê derbas nakin û em nifşê siyemîn ji leşkerên Amerîka naşînin got şer bikin û li wir bimrin. Blinken gotî ku Amerîka baş ageh ji azarên xelkê Efxanistanê heye û ew bi rijdî kar digel hevalbendan diket ji bo vegerandina diravîbûna ve aboriya Efxanistanê û nava berîkên xelkê Efxanî nek destên Talîban. پێناچێت ساڵی 2021 ساڵێکی ئارام بوو بێت لە تورکیادا بەهۆی کۆمەڵێک قەیرانی گەورە و گرانەوە کە لەو وڵاتە زلهێزەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا سەریان هەڵدا بوو. لەوانە کێشەکانی ئانکەرا لە ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاستدا تورکیا و لیبیا، تورکیا و ئەرمەنستان، تورکیا و ناتۆ، تورکیا لە سووریا و لە باکووری عێراقیشدا و چەندین قەیرانی تریش ئەلبەت بێجگە لەو کێشە گەورە ئابووری و داراییانەی
بەرەوکی حکوومەتەکەی ڕەجەب تەیب ئەردۆغانیشی گرتووە. بۆ تاوتوێکردنی کێشەکانی تورکیا لە ساڵی ڕابردوودا دکتۆر جەبار قادر پسپۆڕی کاروباری سیاسی تورکیا ڕاستەوخۆ لە ڕێی سکایپەوە لەگەڵ کورد کۆنێکشنە. دکتۆر جەبار سپاس بۆ ئامادەبوونت و یەکەم پرسیاریشم لەسەر دۆسەی ناوخۆی تورکیایە. حکوومەت و دەوڵەتی تورکیاش کێشەیان لەگەڵ دۆزی کوردی وڵاتەکەدا هەیە. ناتەباییەکی قوڵیش لە نێوان لایەنە سیاسەکاندا لە تورکیا هەیە بە ئۆپۆزیسیۆنیشەوە. ئایا ئەم ڕەوشەی ناوخۆییە چەندێک سەرۆکی تورکیا ناچار دەکات بە سیاسەتەکانی خۆیدا بچێتەوە؟ هیچ ئاماژەیەک نییە لە ئێستادا بۆ ئەوەی پێداچوونەوەیەک بە سیاسەتی ڕسمی تورکیا بەرامبەر بە دۆزی کورد لە باکووری کوردستان بکرێن، نە ئۆپۆزیسیۆن بۆ چوونێکی ڕوون و ئاشکرای لەم بارەوەیە و نە حکوومەتەکەی ئەردۆغان، بەڵکو هەر بەردەوامە لەسەر هێڕش و پەلاماردارەکانی و هەڕەشەکانی بەهۆی کە بەوتەی خۆی تیرۆر نایەڵێت و بەسەر دوژمنانی تورکیادا سەر دەکەوێت. بەڵێ باشە، لە کاتێکدا تورکیا لەگەڵ وڵاتانی تریشدا کێشەیەکی زۆری هەبوو بە تایبەتی لە ساڵی ڕابردوودا وەکو لە پێشەکێکەدا ئاماژەشم پێکرد لەگەڵ چەندین وڵاتی تردا تەنانەت لەگەڵ وڵاتانی ناتۆشدا تورکیا کێشەی هەبوو. ئایا ئەم کێشانەی لەگەڵ ئەو وڵاتانی تردا نابێتە هۆکارێک بۆ ئەوەی فشاری زیاتر بخرێتە سەر تورکیا تا بە سیاسەتەکانی خۆیدا بچێتەوە لە ناو سیاسەتە ناوخۆیەکانیشی؟ بەڵێ لە ماوەی دواییدا ئەوە بینرا کە تورکیا هەوڵەدا بە سیاسەتەکانی بچێتەوە بەرامبەر بە تایبەتی وڵاتانی عەرەبی و ئەو وڵاتانی لێوە نزیکن و تەنانەت هەموو ئەو هەڕەشانەی لە ئیسرائیلی دەکرد ئێستا بە پێچەوانەوە باس لە گەشەکردن و پەرەپێدانی سیاسەتەکانیەدا پەیوەندیەکانی لەگەڵ ئیسرائیلە، لەگەڵ وڵاتانی کەنداوی عەرەبیە، لەگەڵ عەرەبستانی سعودیە، لەگەڵ مصرە. ئەمانە لە سەر هەموو تەنانەت هەندی ئاماژە بۆ ئەوەی کە پەیوەندیەکان ئاسایی بکرێنەوە لە ئەرمەنستان. بۆیە لە دوای ئەوەی کە سیاسەتە هێرشبەرەکانی ئەنجامێکی وایان نەدا بەدەستەوە ئێستا ئەردۆغان بە تەواوەتی دەیەوێت لەو سیاسەتانە پاشەکشە بکەوە جۆرێکی تر لە پەیوەندی لەگەڵ وڵاتانە دروست بکاتەوە. ئەمەش پەیوەندی بەباری ئابووریوە هەیە، بە تایبەتی مەسەلەی هەناردەکردن بۆ ئەو بازاڕانە. بەڵێ دکتۆر جەبار، وەکو دەزانین تورکیا کێشەیەکی زۆری ئابووری هەیەەوە. لە ساڵی ڕابردوودا ئەم کێشەیە زۆر بوو بە دابەزینی با بڵین نرخی لیرەی تورکی. جا تۆ پێدوانیە بابلین ئەم گرفتە ئابووریە کە ئێستا هەیەی لە ساڵی داهاتوشدا گرفتەکە زیاتر بێ، لە کاتێکدا دەزانین کە لەم کاتەیە قەیرانی بابلین پەتای کۆرۆناش قەیرانێکی ترە و کاریگەریەکی زیاتری لەسەر ئابووری تورکیادا هەیە. بەڵێ ئەم ساڵ باری ئابووری تورکیا زەحمەتی زۆری بەخۆوە بینی، بەڵام لەم ڕۆژانەی دواییدا هەندێک گۆڕانکاری بە تایبەتی لە نرخی لیرەدا هێشتا زۆر زووە مرۆڤ بتوانێت باس لەوە بکە ئایا ئەمە بەردەوام دەبێ یا ئەمە وەکو وەک بڵێ شرێنخەیەکی دەرزیەکی کاتیە بۆ هەندێکەشەدان. هەموو ئەوانەی کە لە تورکیا ڕۆڵی سەرەکییان لە گەشەکردنی ئابووری تورکیادا هەبووە، پێیان وایە کە ئەمە زۆر کاتیە بەرزبوونەوەی مەبەستم نرخی لیرە، بەڵکو لەسەر مەدای دوور ئەمە کاریگەری زۆری دەبێت. بەڵام دەبێ ئەوە بزانین ئەردۆغان هێشتا کۆمەڵێ زۆر کارتی لە باخەڵدایە و تاوەکو ساڵی 1923 کە کاتی هەڵبژاردنە ڕنگ بێ بەکاریان بێنێ و چاوەڕوانی ئەوە دەکرێت ئەو بە ئاسانی مل نادا و دەسەڵات نادا بەدەستەوە. لەبەرەوە هێشتا پێم وایە لە ساڵی 22دا لە ساڵی داهاتوودا زۆر شتی تر دەبین بە شایەتی زۆر شتی تر کە لە تورکیا ڕوودا. بەڵام دکتۆر ئەگەر باری ئابووری تورکیا بەرەو پێش نەچێت ئەمە کار ناکاتە سەر هەڵبژاردنەوەی ئۆردۆغان لە هەڵبژاردنەکانی ساڵی 2023دا، چونکە دەزانین یەکێک لەو کارتانی کە بەدەست ئۆردۆغانەوە بوو باری ئابووری وڵاتەکە بوو. بەڵێ ئێستش ئەو هەموو حسابی لەسەر ئەوەیە، چونکە کۆمەڵێ تەنانەت خەڵک لە حیزبەکەی خۆی دوور کەوتونەتەوە کە جیاوازەکانیان ئایدۆلۆژی نەبووە، بەڵکو تەنها لەبارەی یعنی بە هۆکاری ئابووری. بەڵام ئێستا ئەو سیاسەتەی
کە پەیڕەوی دەکا و هەموو ڕۆژێ باس لەوە دەکا کە ئەمە هەتاوەکو هاوین ئەنجامەکانی دەدا بەدەستەوە و تورکیا چاو لە چین دەکا تەنانەت لە هەندێشتا چاو لە ئێران دەکا و دەیەوێ سربەخۆییەکی ئابووری هەبێ و خەڵک وای لێبێ ئیدی لە جێگەی ئەوەی بەدوای دۆلارە ڕاکە بەدوای لیرەیە ڕابکە بە تایبەتی حکوومەت ئەو زیانانەی بۆ قەرەبوو دەکاتەوە ئەگەر بەهۆی بەرزبوونەوەی دۆلار لەبەرەوە هەموو حساباتی ئێستا لەسەر ئەوەیە کە گۆڕانکاریەکی وا لە باری ئابووریا بێنێتە کایەوە کە جارێکی تر وەکو دەڵێ کێرفی لایەنگرانی زیاد بکە بۆ ئامادەی تەنانەت ئەم سیاسەتەی کە ئەم ڕۆژانە بەڕێوەی دەبە هەموو بەوە ناوی لێدەنێن کە ئەمە سیاسەتی هەڵبژاردنە ئەمانە هەمویان هەنگاوگەلێکن لە پێناوی هەڵبژاردن لە ساڵی 2023دا. بەڵێ دکتۆر وەکو دەزانین لە مانگی ڕابردوو بە کۆنفرانسی دیموکراسی لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا بەڕێوە چوو کە تیایدا بەدەیان وڵاتانی جیهان بانگهێشت کرابوون. لەو کۆنفرانسەدا وڵاتی تورکیا بانگهێشت نەکرابوو. ئایا ئەمە چ پەیامێک بوو بۆ تورکیا بۆ وڵاتێکی وەها زلهێزی ڕۆژهەڵاتی ناوەڕاست؟ ڕاستی ئەو تارانەی لەبارەی دیموکراسی و لەبارەی پاراستنی مافی مرۆڤ و چی و لە بەرامبەر وڵاتانی تر بە تایبەتی لە دیدی وڵاتانی ڕۆژئاوا و ئەمریکاوە ئیدی زۆر جێگەی متمانە و باوەڕی خەڵک نییە خەڵی زۆر نابێ حسابیان لەسەر بکات چونکە لە کۆتاییدا بەرژەوەندەکان هەموو دەوڵەتەکان ناچار دەکەن بە پێی بەرژەوەندەکانی خۆیان بجوڵێنەوە نەک بەوەی کە ئەو وڵاتە چەندێ دیموکراتی و چەندێ دەکرێت لە ڕێی ڕێکخراوەکانەوە لە ڕێی راپۆرتەکانەوە ڕخنە بگیرێ بەڵام حکوومەتێکی وەکو حکوومەتەکەی ئەردۆگان وەکو زۆر حکوومەتەکانی تری ڕۆژهەڵات زۆر گوێ بە شتانە نادەن چکاوانش لەوە تێگەیشتونە کە ئەگەر بەرژەوەندەکانی ئەمریکا و ڕۆژاوا لەگەڵیان نابێت و بەتایبەتی ئەوان کارتیان بەدەستەوەی کارتی پەنابەرانیان بەدەستەوەیە کارتی یعنی بازاڕەکانیان بەدەستەوەیە کە ئەمانە دەتوانن لە کاتی خۆیان بەکاری بێنن و خەڵک ئەزمموی زۆری پەیدا کردووە لەبارەی ئەوەی چەندێ ئەم وڵاتانە لە پێناو پاراستنی مافی مرۆڤ و لە پێناو گەشە پێدانی دیموکراتیە دەتوانن چەندێ فشار و چەندێ زەحمەتی بخەنە سەر ئەو دەسەڵاتانە. بەڵێ دکتۆر جەبار قادر پسپۆڕی کاروباری تورکیا سپاس کە لەگەڵماندا بوویت. ساڵە 2021 لە کامپا هۆل یا باکوور ڕۆژهەڵاتی سووریە بهترین نۆد ڕوودانên کوشتنê بوون بە دەهان ئۆپەراسیۆن لە دژی شانەیên داعشê پێک هاتن و بهترین 9,000 سووری و 1350 عێراقی ji کامپە هاتن دەرخستن. پاملێرê مالقامشلو زانیاریên بهتر هەنە. تەvê operasyonên gojaliyê hêzin ewlekariya hundirîn û hêzên antîteroriyên Hesedê lê tevgera şaneyên Daişê di nava Kampa Holê nehatin rawestandin. Di sala 2021 de saleke tije bûyerên kuştinê û ewlehiyê bûn di kampê de. Li gorî serjimarên ji aliyê rêveberiya Kampa Holê got di sala 2021 de 91 bûyerên kuştinê rû dane. Goherî dawî di meha Dîsemberê de ya vê salê 6 bûyerên kuştinê hatin qewmandin. يعني روشة أمني بخوا تعداوي سر قشة هي لنا تعداوي سر جهات أمني تدي سر منظمة هي سر إداري هي سر جهات أمني قشي هي أم ناخذ نفتشتانات شيء بفن لحوادث برشة دمند مخيم خصوصا صالة 2021 يعني جمع نوتو يك كشتي حيانها شيء بيد تهندري مخيم ده کشتیان لسر دست داعشê piçekên sivik dihatin kuştin yek ji kuştiyan jî hevjînê vê jina Iraqî ye. Meha heştan êvarî ketin ser me hevjînê min biçekê kuştin. Lê tevî hemû hewl û operasyonên hêzên ewlekariyê heya niha ew çekên got Daişê di kampê de bikartîne nehatine dîtin. Operasyonên me nayê wateyek û xeteriya şaneyên Daişê namîne. Di wê salê da piştî operasyonên Daişê careka din xwe komî serhev dike û pêhêztir. Cureyên çekên wan jî hatine guhertin.
لە ئەلیەکردن ڕێڤەبەریە خۆسەر دوێ ساڵێدا 9,000 کەسن سووری و 1305 کەسن عێراقی ji kampa Holê derxistin. سووري 47 رحلة بون طبعا مناطق إدارة ذاتي بون ديريب ورقم بون من بجو تقريبا إجمارا وان نيزيكي 9,000 كس سر 9,000 كسي تشيبوي جبو روشة عراقية جي 3 رحلة أو جي تقريبا 1,305 كسي شون عراقي طبعا ام بهيفي بون انه رحله عراقي بري انا الشيبه ما اللي داوي تشيبون جمارك هندك دركت کامپا هولê mezintirîn kampên Bakur Rojhilatê Sûriyê ne hejmara rojhivanên wê zêdeyî 58,671 kesin piraniya wan jin û zarokin ji malbatên çekdarên Daişê ne yên got di şerê dawî 2019 de li Baghozê derketibû. Ew kamp ji 8 beşan pêk tê her wiha 2 beşên taybet ji bo malbatên Daişê yên biyanî hatiye veqitandin. Hejmara biyaniyan di kampê de ji malbatên çekdarên Daişê 8,327 kesin ji 58 welatan e. Zana Omer, dengê Amerîka kampa Holê. ژمارەیەک لەو ئاوارە سووریایانەی بەهۆی شەڕ و پێکدادان لە ماڵەکانی خۆیان هەڵاتون لە شوێنوارە مێژوویەکانی ئەو وڵاتەدا چادریان هەڵداوە و دەژین بەبێ ئەوەی هیچ خزمەتگوزاریەکی سادەی ژیانیان هەبێت. ئەف شیناوارن سەرجەبلەنە نێزیک سنوورێ تورکیا لە پارێزگەها ئەد لە باسووری ئەو ئاکنجیگەها کامەزنە بیزانتینیان بوو. دوێ ئاکنجیگەها کەڤناردا برجەکی ڕەهبان و 3 دێرên کریستیانان هەنە. چەندێ van şînewaran giringiya xwe ya dîrokî û şaristanî heye lê kêrî jiyanê nahêtin li van rojan. Ne bi tenê sercebla belkû gelek şînewarên dî li Sûriya bûne hewangehên xelkê derbedirê welatî ji ber şer û nearamiya li cih û warên wan. em bi zorê hatine derbederkirin eger me heza xwe dev ji warên xwe berda dê merû kiroba cîhekî dî ne xerabiyên hezar salan. Ev akinjîgeha Kristiyana ya sed saliya pêncem bûye warê Mihemed Osman û mal û zarokên wî ew cih bêxwediya û kes daxwaza kirê ji wan nake. Li bîra Mihemed Osman têtin dema ku xwendikar bû seredana van renga şînewaran dikir ji bo ku şarezayê dîrok û keltûrê herêmê bibe. Wî qet û qet bawer nedikir dê rojek bê bibin hewangeha mal û zarokên wî. Li havînê em rastî mar û tûpişkan dibûn gelek astengiyên jiyanê lê zivistanê sir û serma û jiyana bin xêvetan. Li vê derê jî çi xizmetên saxlemiyê jî nînin. Piştî operasyonên hikûmeta Sûrî li parêzgeha Ed li bê berî 2 sal û nîva Mihemed Osman digel sedan xelkê diyê herêmê xwe li van xerabeyên dîrokî girtiye. Babisqa gundekî diyê başûrê Rojavayê Sûriyeyê têda paşmayên du kenîseyan mane. Bawerî heye ew di nêvbera sed saliya çarê û heftê da hatiye avakirin. Pêtir ji heştî malbatan di vî gundê dîrokî de ne hinek ji wana dîwarên şînewaran kirine mexelê pazê xwe. Mihemed Ebu Xelîfe şikefteka di berî de kiriye embara xwarina paz û dewarên xwe. Lê zarokên wî ji pêtiviyên jiyana hevçerix bêbehrin. Em di rewşeke trajîdîkê diçîn. Çi cihêdên bi kerî me nayên hema em dikarin li vir bimînin. Di zarokan dibîne bextê wan çend reş e li vê zivistanê. Netewêniyegirtî dibêje 2,800,000 xelkê başûrê Rojavayê Sûriya derbeder bûne. Milyonek û 700,000 ji wan di herêmê de mane lê ji malên xwe reviyane. Babisqa û şînewarên sercebla li sala 2011 ketine nav lista UNESCO ya şînewarên cîhanê û parastina wan erkê netewêniyegirtiye lê erkek gelek aloza ji ber şer û hevçonên komarên çekdar û hêzên hikûmetê li wan herêman. Di çend salên şerê herêmê de û taybet şerê komarên radîkal de bi sedan şînewarên giringên dîroka herêmê hatine ji navbirin li Iraqê û li Sûriye jî bi piranî wek armanceka plankiriya komarên weka Daeş.
تەوی بەڵاوبوونا جوورەیە ئۆمیکرۆن یا ڤیرۆسا کۆرۆنای لەو ڕێویتیە ئەمریکیان دە وەرزە پشو و جەژناندا بەردەوامە. لە ئەمریکا ڕۆژانە دۆڕە 149,000 کەس بە ڤیرۆسێ دیکەون و بەرپرسان ڕاگەهاند کە ئۆمیکرۆن کەتیە پێش جوورەیە دەلتا دە ئاوایە بەڵاوبوونا خۆدا. د دەمەکێدا کۆ بەندێن ڕێویتیە هەن کەس نەچارکردنە کۆ پلانین خۆیان ژناو ببن، حکوومەتên هەن ویلایەتان ناخوازن بەندێن بهتر یەن ڕێگرتنە لە ڤیرۆسێ بسەپینن ئەو بهتر دخوازن بریارێ بدن وان کەسان هەر کەس لە گۆر بریارە خۆیان کەسانە ڕێ بدە ئایا بچە جهێکی یاننا. gelek şarazayên saxlemiyê ji xelkê hêvî dikin ku hişdariya xwe ji dest nedin di demekê de ku hîn agahiyên pir li dor omîkron nînin. Zanyar niha dizanin ku omîkron dora sê qatan bihtirî cureya delta belav dibe û diyar e dikare bihtir zora vaksînan bibe. Her çendî ku vaksîna bihêzker parastineke li dijî wê dabîn dike bi taybetî di derbarê derbaaskirina nexweşxaneyan da û haletên mirinê de. هر درباره جشن سرسال و کریسمس دا مسیحیین عراقیین که باجک گران یا تندوتجیا شر وان سالین داویه لعراق دان ای سال لخواجبو کریسمس آماده دکن نها پشتی 20 سالان که تفلهویا و تندوتجیا لعراق برپرسن دیران تخمین دکن که تنه چند صد هزار مسیحی لعراق مانه و ین دنجی لسرانسری ولات دنیای بلاو بونه. کاروان سانتا آنکو پاپا نوئل ناو باجاروکی قرقوش کو پرانیاوی مسیحین گریا زاروکان بدلکی خوش لی تماشا کرو خلق تبلی بازارین قربالغین کریسمس بون. لی باجاروک هنجی به تمامی وکو جاران و نگریایه پشتی ایریشکرنا چکدارین داعش سال 2014. رانی باسم که خوبخشکی چالاکین کریسمسی تخمین دکه که نیوی خلکی و گریان قرقوش ین دنجی چونه هریما کردستان یانجی کوچی ولاتن روجاوا کرنه. رجعت الناس لكن لم ترجع ذاك العدد. خلف قريانا لنبه جمارا قودري هبون قال لك شون درفه از ذكارن بيجم تنه رجايا تشل حطاني بينجي صدي وقريانا بري دروجين ججناده قربالغك مزن لجاديان هبو. لعراق نزيكي 1,500,000 مسيحي هبون بري سال 2003 دماكو امريكا درباسي عراقي بو و رژیم صدام حسين روخاند. هبوناوان و دیگره سردمین دسپیکی که دیرین کلدانی، سریانی، آشوری و ارمنیان ودحوینه. گلک جه ین کل عراق مانه هست به بهیوی و پاشگوه خسنه دکن و هنک جی به ترسن جه جیران خوین که جاران به هفر شاهی و ججن آینی پارو کرن، چه مسیحی و چه مسلمان. قشه دیرا سان جوزیفا بغدای گازنان جی گندلی و ملیتانان دکه و دبیجه او زوره لخلکی وی دکن و دولت عراق نکاروان بپارزه. نحن نقول الأمان موجود ام دكارن بيجن عراق هنكي آرامة اري طارا دايكي لي هنا جي مالين مسيحيان قوبونة سمبولا لوازية لفي ولاتي جعالي مليتان و دز و كسين گندلوه دين برن وجبر بيروقراسيا عراقي تنكاره بگهجه تو انجامان و مافين خواه وگرين. لناوندا بازارک نزیکی چالاکی خلق خلات و کلوپلین دارین کریسمس دکرن و هیوین جشن خوشتر دکن. اليوم جينا نسوي كل كريسماس. إيرو أم هاتنا بازار كريسماسي بهيفيا خدي صالا بي دي ببا صالا آرامي و سقام گيريه جبو همي إراقيان دي جاجن خوشتر بن دي فيروسا كورونا نمينه و دي جيان ديسا نورمال ببا. ده دمکه ده که اولکاریا بغدای ده سال انداویدا باش بویه گشبونه که بازار و خارنگهان لباجر هیه تفي پتایا کرونا و نرخ نزم نفته. هنری ملی لە شاری دهۆک بە هاوکاری پەیمانگای گۆتی ئەڵمانی بەڕێوەچوو. لە ناوەندی شارەکەدا چەندین نمایشی هونەری ئەنجامدرا ئەمەش پرۆژەیەکی هاوبەشە بۆ گەشەپێدانی کلتوری کوردی لەگەڵ بیانێکاندا.
هنر ملی و ستران و موزیک لسنتر باجر دهوک هات نمایش کرن. یک جه پروژه پیش و برنا هنر سما موزیکیه به هفکاریا انستیتوتا گوته آلمانی جبو آلوگوریا هزرین کلتوری و روشنبیری و هنری دناو برا هرما کردستان و ولاتین بیانی داد. کردونین هوری و کودی کل هور و لور کرمان جبور سوار و ماد آرمان جهر یا سرکی کو او جبول گوهرتنا کلتوری دناو بین ما و دیساجی ولاتت بیانی دا کو خوشحالی و کومکا گنجاج کوچو کرا کو اوید بوار لوینو سما د دیساجی موزیک و ستران گودن دا بجدار بوینا مفادار بوینا جسر بو مفادار بوینا جپسپوری آوان راهنرین بیانی وت کجدر بهاتین تابلو ما تابلو که کردی بیانیه بجار بو و افرو کماتن خط بیانی نشادای بس آینده دا ناوروک و مرم ما په او کو ام بکینه تابلو که کردی بیانی و اف تابلو دبیت تابلو که کردی بیانی ده نشاندان السرانسری هر ما کردستان اگر کوب امکان و شیان هبن مرم ما جی په او کو ام پریکا و تکل کرنا کلتوری بشین زیاتر کلتور خو نشا جهانی بدین. اسفندیار احمد کچا ستران بیجا عفرینی به چند سترانم بجداری ادوه ایواریا هنری داکر. احمدم خلق رجاوای کردستان خلق عفرین ما اجل به پروژه بجدار بو ما وکو کچک رجاوای کردستان از گلک و کیف خوش بم کو از تمثیل فلکلورا دهوک بکم دو پروژه دا طبعا اف پروژه از گلک باشه کاسه دا بجدار بو ما چونکی اف پروژه تهیلت کو خلق کیش در وای کردستان جید بزاند که فلکلورا کردی چیه دست خوشیل بو هر کسی که آماده باید نکت و فستیوال دا و هر روز از وکی سران بیش بشدار اومده دوست سرانت فلکلور بیشم دست خوشیل هر کسی که کم لویداوی لپارزگاه دهوگ بجداریا کچو جنان دهونر ملی دا برنگه که یک سانته دا دیتن اوجی پینگاوه که جبون هلانا جدایی دنافبرا شیانن هر دورا گزانده. سلام بالای دنگ امریکا دهوگ. بەڵێ ئازیزان لێرەشدا دێنە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان و پیرۆزبایی جەژنی کریسمس لە هەموو ئەوانە دەکەین کە ئەم جەژنە پیرۆز دەکەن. بهێویا کو هەمی ڕۆژن وایە جەژن و سەرساڵ بن داویە کوردکۆنیشندا مسڵاوێن ئەفکاری ما خالد فتاح و رەڤین دۆسکی لە کۆنترۆلی و لەڤەر استودیۆ هێرۆ زەنگەنە و من ساڵح دەمیجەر ji bo we her şad û bextewar bin.